کۆتا ڕۆژەکانی دروێنەکردنی گەنمە لە سنووری ئیدارەی گەرمیان، بەڵام بەدەر لە تەواوی جووتیارانی هەرێمی کوردستان، ئامانجی ئەم جووتیارە لە دروێنەکردنی خەرمانەکەی جیاوازە و چاوی لە داهاتی یەک دەنکی ئەم بەرهەمەی نییە بۆ گیرفانی خۆی. محەممەد مەدحەت بڕیاری داوە تەواوی ئەو داهاتەی لە ڕێگەی دروێنەکردنی ئەم پارچە زەویە 35 دۆنمییەوە دەستی دەکەوێت بۆ برایان و خوشکانی ئایینی لە غەززە بنێرێت. من بڕیارم داوە گەنم و داهاتی ئیمساڵم کە الحمدللە جێی 35 دۆنمێکە ئاوی، ئەوە بەرهەمەکەیەتی ماشەڵا گەنمێکی باشە و هەر هەمووی بە بێ دەرکردنی یەک دەنک گەنم هەمووی هەدیە و خەڵات بێ بۆ ئەهلی غەزە و لێقەوماوانی غەزە کە ئێستا ئەوان لە حاڵەتێکی زۆر پێویستن بەوەی کە ئەڵێن پێویستیان تەنها بە نان و بە ئارد هەیە. ئیتر ئێمە لێرە ئەوەمان پێکرێ لە هەر حاڵەتێکی ترشا هەرچی تر لە کولی حادث حدیث ئەو کاتە ئامادەین گیان لەسەر دەستین لە خزمەتیانە بین. ئەم هەنگاو و بڕیارەی جوتیارەکەی گەرمەسێر بەرز دەنرخێنرێت و بانگخوازێک دەڵێ لەسەر هەمووان پێویستە کە هاوکاری برا و خوشکەکانمان لە غەزە بکەین ئەگەر بە نزایەکی خێر بێت، چ بگات بە ناردنی پارە و دابینکردنی ژەمێک خۆراک بۆ خانەوادەیەک و زیاتر. ئەم برا بەڕێزەیشمان ئەمساڵ هەر لە سەرەتاوە بڕیاری داوە بێ ئەوەی بزانێ خێر و بێری ئەم خەلە و خەرمانەی چۆنە، کە ئەزانێ وەزعی غەزە ئا بەو شێوەیە ناڕەحەتن و وەزعی خۆمان شکر بۆ خوای گەورە خەڵک تێر و پڕە وەزعی باشە ئەتوانین کە هاوکاری ئەو خوشک و برایانەمان بکەین لە غەزە. بڕیاری داوە بەرهەمی خەلەی ئەمساڵی ببەخشێتە موسڵمانانی غەزە. ئیتر لە ئەو ڕێگانەی کە دیارە لە هەندێک ڕێگەوە ئەتوانین بەرهەمەکان بگاتە ئەوێ بە تایبەتی کە ئەکرێتە پارە و ئەچێتە ئەوێ. ئێمەش زۆر زۆر دوعای خێرمان بۆ هەیە، زۆر زۆر سوپاسی ئەەکەین کە مەوقفێکی زۆر جوان و داهێنانێکی زۆر جوانە لە خێرکردن. ئەم خێرە بۆ شوێنێکی وەها زۆر گەورەتر لە شوێنێک کە خەڵکەکەی تێر و پڕ بێ و وەزعی لە ئارامیا بێ و هیچ کێشەیەکی نەبێ. ئەم هەوڵەی محەممەد لە کاتێکدایە تەواوی ساڵی ڕابردوو ئەم جووتیارە ئیماندارە لەسەر تێچووی خۆی ئاوی بۆ زەویەکەی ڕاکێشاوە تا بێبارانی ڕەنجی ساڵێکی بەبا نەدات، بەڵام دڵگەرمی بۆ قوربانیانی غەزە و بوونی ئیمانێکی پۆڵایین وای کرد تەواوی ڕەنجی ساڵێک و قوتی منداڵەکانی لەپێناو موسڵمانانی فەڵەستین ببەخشێت. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان.